عزیزان و خوش ایستانی کانال سلمانی سلطان لبید من زریان کمال خوشحال ملاقی کتی که لپروگرامی ایواری سلمانی لگلتانم لپروگرامی ام روشمنده گفتو گوتکین لباری شعر و نوسینا میوانکم ماموسا سید حسین برزنجیا پیکو گفتو گوتکین یوش بینری پروگرامی ام روما بند ماموسا زر بخیر بید زور سپاس با کانال برزه که تن کانال سلمانی سپاس با توی در زریان که امشب یکتر نبود زور سپاس دوباره بخیر بیسر چاها کنم ما مثلا او سیده لیا لقبه کنی با تو بکراتو بله لقبه لبنا مالی سیدن بله قربان ساداتی برزنجا ساداتی برزنجا زور بخیر بیسر زور چاها کنم ما مثلا از مونی کار کردن لباری شرده اگر تو با چند سال والله اگر تو با سالی 1994 ماشاءالله تمنیکا بله قربان سرکوتو بیت زاد سپاس بردام شعرت نوسی ولو سالانه والله بردام یتر نا بنا شعر نوسی و بس زیاتر من ل لباری تصوف از زیاتر نوسی من مخوام درویشم ل تچکان از زیاتر شعر بو تصوف نوسی ولا یکرا و من از زیاتر خوین را و تو زیاتر ل وبارایا اس بی خوام تا دا اس بی شعری زور زور برشا سرکوتو بی عربی ما مسا به ما بل کورته فیلمو شیشه بش دارید کرد و بله قربان بله کرد بله بله لا الا چه فیلم یکا با دیاری کرد یا کم فیلم فیلم جان ده هناوی شاره ده مثلا سال 1994 بو بله تی پی نمادنی روجا بو کاتا کا یزدن قادر در هنر بو از اد اکرم پنجوینی او اکتر بو لگل ابراهیم روف و کومل اکتریتر یا کم فیلم کدر ما کم نی تابش دار بو لو تی پی دنگی کی باش یا او سال تلویزیونی سوشالز یا گرتن دا بازی بله سرکوتو بیا خواه کاتا توانیم بلین میوانا کمان هم شعیر و هم اکتری کی باشیش زر سپاس اگر قبولم کنم زر زر بخیر بید ما مسا زیادتر لچ بواری که نوسی و چا شعره کنه چه ستایل یکن زیادتر لشعری لربازی کلاسیکی باشا کلاسیکی و شعری مصنوی و شعرینه بله چکو من هوا دارکان و خونرکانم زیادتر هزمی یکن و زیادتر لیتی یکن زور باشا یکم شعرت بو چه یکم شعرم بناوی حلماتی نو بو بو من آلان آلی بو ابزان به سال 1994 بو لگواری پپول بلا بو سور باشا کواتش من آلانت بی بجن کردو را شعره کنم نخف خود بان یکم زار هر بشعری من آلان و دستم پیه کروتم نه بی راس و خوتو بشعری گوره و دست پیه بخیر بس که سیرم کر شعری من آلان قرستره بس لبا کن الان شعر نوسین بو من آلان قرستره تاوکو شعر بو بابلین ستایل جواز کانی دیگه بله قربان شعر بو منال زور کرسا بله چکم منال هیا یک سال ششمانا حو سال بلین تاکو ده سال منالی ده سال ابی بنا زمانی خوی شعری بو بنوسی پین سال با زمانی که در بلین بابا کل بیشکا با زمانی که زور ساده و ساکر شعر که بو بنوسی اگر تو بتوی بلین شعر بو منالی که سر بیشکا بنوسی و لگل منالی که ده سال یا حو سال یک بگریتا و توزی قرسا بو شعری لگل بوشکانی جا بزور وریابی؟ بله قربان بوی بمنا الله سعیه کی زوری اوی براستی توزی قرصه زیادر شعرکان اموشگارین یا خود؟ قربان شعرکانی من کوملایتین زیادر اموشگاریه کوملایتیه آینیه زور باش من او عادا دستکانه خوش بی شعری من الان لبردسته هی؟ بخواه استا نیه اگر لبردس هیچ بید نایدو از ما چکم بخوام حاضر نکردی بو پرسیار براسی دی باشه کشن یا حزکم با سرزه پروگرام که مال شعر یک بید خود حالی بجیره چاو خوش بود امشو نالای نداران بیا چار امشو پالای لشاران بیا پارا امشو نفسی ری نداد شکوی بشکینه خالای لکاران بیا بار امشو سورتی معون بطال للای او شورتی هامون بفال بلای رو هر دیت و دروات هر از شکرا لرو تی دابون لپال قلای خو لرو تی دابون لپال قلای خو تینی دوی نبو تراوام شو شینی شوی نبو نراوام شو سگ هلگو شینیان لبیر چو توا قینی جوی نبو لدراوام شو ناخو سید شکل قیران علم شو ناتر سید تپل زیران علم شو ورگی خوی خوساو ربوار بطالا ناپر سید کپل حیران علم شو آخو لکو سی کام شارکم جو آمو بمو سی تامدار خم شو یان لسر سفری حاوی کالانا نامو کرو سی زندار علم شو دستکان خوش بمانو سگر سلام خوش بزور سپاس
ماما صالح صالانيا كانو سيوتا كريبا برسم شعر شي بي بخشيوي جي لي ساندويتا توا والله شعر زور شتي بي بخشيو مو زور شي شي لي سانو ما توا بهوي شعر هوا كومالك نوسرو اديبو شاعري غورم ناسي وكشان ازيان بيو كان براستي بله هندي شتي شي لي سانو ما توا وكو بلين لهندي بابتي تصوفي ليس نومته يعني بهوي او شعرانا ويسا كمتر مزالي او هيك لا كوري ذكرى اما دبم بله قال قبلين اهلي طريقه زيات الفيديو مو زيات اللي انا زي مو توزي اوي ليس نومته بحق بله اب خد بيت خوش زيات البش تعريف كي لك علينا خوام خود بهم خوام يملا ناو تشي على دايك بوين بله گندك ماك گودينو ديا هلبتا مالبندي آين داريا مالبندي تشيا مالبندي عشقا مالبندي خلويا مالبندي أوينا بله يتر زور شتيتر لباري بوشا كانتا بدر برينا كانتا حستو خوشيتيك زورت بو شويني نشتدي بونتي الحمد لله بله وايا بله قربان ديارة زور وصفي اكيتو زور خوشيتيت بو هي بله قربان نشتمان شيرينا بدل نيعي اگر يكي لسن نشتماني خوي ندوي شون اتوانی لسر نشتیمانی خلکی تر بدوی؟ راست دلش ساق بید زور سپاس ماموسا قرسنیا لشعر دا زیادتر قلبی توا یعنی حزت با وحی زیاد روش با روش زیادتر بچیده نوستایل موسین و تکلبون بد دنیای شعر بلا قربان خوی اگر شعر تو قل نبی توا تیایا زیادتر رو نسی پیموانی بخورد بلای شعر بله چون تو اگر لشعره نسی برو پیشو زیادتر لاملاو برگو سرواو ناوراکا زیادتر نسی تا او بارو زیادتر بلین لسروانو زیادتر قول نبی تو اتیایا یعنی تو شعر بو چی انوسی اسامن وکو عرضم کدی لنو شعر و شعر انوسی مهموی 3 ساله توانیو ما ربازی کی اصلی رسن بو خون بدوزمو که ربازی کلاسیکا بله یعنی بموده باش چی وایلی کردی بچی تنو دنیا شعر چی پال نریکا بو والله كاتك بيني قراني عظيم هندق لآيتكاني بشوي شعر نسراوته بله كباسي جواني سرشتو باسي رخصني ام كونيك اخوي تبارك وتعالى سوني رخصو دروسي كردوا يعني كاتي بيغمران درودي خوان لسابي وك نبي داود خوي شاعر بوا يعني بلين ملتي كردي خوش معنا تاكو بلين ست سالة لمو بيش همو شاعره قورا كان هموي ملاو شیخ حسین و هالقلاوی ناو حجره تکان بون که خدمتی کی زوریان با نتوی کور کردو و براستی بله یا مثلا بتا دروی شیخی اوری بازین و کو اوان اگر پی من نکری من نتوانم بلم کو اوان پی کری بس بلا ما توانم مر کو شاگردی کی اوان نو کا قلم یک خمس سر کاغذ سر کتبی ما مصا زیاتر جل شعری چه شاعری کویت محوی نالی مولوی محوی بمبوره نالیش طبعا نالیش مر خوشه بید بله. همون شعیره کانی ترم خوشه بید همویان بله هم زیادتر شعری مولوی و محوی کاریان تیه کردو کاریان تیه کردو بله پیتوهای او شعیره هنی که لامیجه لامیجو ده ها بون لیسه ها دوباره بونویان والا قربان سخت نیه سخت نیه نخر چون که او شعیره برزانی پیشو هر وکو ام شعیرانی امرو هر لم جیانه اجیاو هر لم طبقه و لم کردستانه بله لانه بلیم هندی شاعر هیا شعرکانی مرکی کردی زیادتر پیو دیاره بله زیادتر پیشکوتنی پیو دیاره طبعا نه گنوه باوان بله چکم اوان لزمانی که با روحیتی که پاک و بسینه که صاف و بسینه که صاف و روحیتی که پاک و نشتما پریاری و شعر یانوسی و با خلق او ساوکو ایسانه بوا کانال ها بیو تلویزیون ها بیو هر یکو بلین ایپادی که بده سو بیا مزوبی او سایش دامو دزگایانه نبوه بله تنها شعیره برای زکانی او سردمه شعریانویسی و خلق گویلیه گوتون بو یک اوانی زنویانه که ملت هموی یو اگرن بو اوان اوانیش البته شتی باشن ادا کرد و شتی باشن پیشکش کرد و با خوینه رانی خواهد راسته با دلانی وای ما هم سبا گومن لپرچه شعری که تر بیت استیره مجنون لآسمان باوا قلنگی بیستون لای کرمان ماوا شیرین و لیلی بویا بناز بون یاریان تانهان لکس نداوا بیزگر بازی عشقی سنوریان نسون خلوی خلکی خداوا
تا گەڕانەوە بارەگای یەزدان چاویان بە باڵای کەس نەهێناوە. بۆیە ئەمەنە قورس و سەنگینن بە خامەی سپی ناویان نووسراوە. قەدری وەفا لای وەفادارانە بۆیە بێوەفا دڵی گوشراوە. خەریکی تانە و بەزم و شادیە مەیلی وا بەلای تەختی کیسراوە. عاشقی ڕازگۆ لەبەر مەیلی یار نەڕە و سەرگەرمی لێ نەبیسراوە. لەیلا بۆی ئەگری دڵپڕزوخاوە. نێزەکی حسێن لە حوزرەی ئەوین دەستی پێی ناگا سەبری ڕووخاوە. تینوو بگاتە سەر هەڕووبارێک بە مژ لێی بخوات ئەڵێت گوڵاوە. تینێتی دڵدار قەت بە ئاو ناشکێت بۆیە هەمیشە ڕەنگیان کوڵاوە. دەستەکانە خۆش بێت. ئەمە مۆساتا چەند لە سروشتا لە سروشتی کوردستاندا حەزت بنووسین هەبووە یاخود بۆ سروشت بنووسیت؟ قوربان بۆ بنووسیوە لەبارەی کشتوکاڵەوە بڵێ لەبارەی دار و لەبارەی بەری دار کۆ خەنجیر هەڵوژە هەموو زۆربەی دارەکان شەرم بەسەرە نووسی و بە سروشتی کوردستان زۆر جوانە بۆ نووسینەوە نیە؟ بەڵێ قوربان بەڵێ توانی زۆر بەجانی دەڕێژیتەوە. زۆر جوان بە حەقەت ئەو هاوڕێیانی کە خوێنەوە شێعرەکانم هەمووی لێ ڕازین. زۆر باشە. جا خۆشیان زۆر جار هانمێن کە زیاتر لەسەر سروشتی کوردستان بنووسم. باشە، دەستەکان خۆش بێ. ئەی لەبارەی خۆشەویستی و عشق خۆشتانەوە؟ وەڵاهی لەبارەی خۆشەویستی و عشق و ئەمانەوە کەمتر. بەڵامیتر هەر زۆر جاڵێ کاکە ئەبێتەوە لەبارەی خۆشەویستی و هەر شاعری هەبێ و ئەمانە. منی زۆر نایارم خۆم بەم لەو بارە. لەبەرەوەی بڵێن ئێمە ئەهلی تەسەوفی دەروێشین. ئەگەر زۆر لە قەزەی خۆشەویستیگرامیاتا لەوانەیە بڵێم ڕەخنەیەکی ڕووبەڕوو بێتەوە. تەبەن ئێمەش دایمە مستەعیدین بۆ ڕەخنە و ڕەخنەشمان زۆر بە ڕووبەڕووە بێتەوە. بەڵامیتر لەبەرەوەی کە شاعرین لەو وارەش ناوبەناو پەڵی خۆمانە هاوێژین. سەرکەوتوو بنیشەڵە. هەندێک گۆرانی بێژی بە ڕێزی ژێ ئەڵێ لەو بابەتە شعرما بۆ بنووسە. بازە زارێگەی نووسم. زۆر چاکەمکەم لێرە لەوێ کەمکەم لەوێرە و لێ. باش، باسی شعری مناڵانمان کرد. زیاتر سوود لە شعرەکان بینیوە بۆچی؟ بۆ نمونە بڵاوت کردوەوە بە تەنها لە فەیسبووکەکەی خۆتیان بەخشی و تە بە چەند شوێنێک.وەڵاهی ئەو شعرانەی من کە بۆ مناڵان نووسی و ما هەڵبەت بە زۆری لەبەر ئەو مناڵانەی کە لە دایک ئەبن. بڵێن بۆ خزم و کەسوکاری خۆمانیان خزم و ئەملاولا. بەڵامیتر سەیرەکەی لەم کاتانەیە لە هەندێک لە باخسەی ساوایانی مناڵانەوە. زۆر لە جێگە بەڕێزانەوە کە بە کۆمێنت پەیوەندیان پێوە کردم کە شەعر بنووسم بۆ مناڵان. بڵێن نەگەر لەسەر مناڵی بێشکەکە لە دایگە بێ بۆ دو ساڵ، سێ ساڵ، پێنج ساڵ، هەفت ساڵ، تا دە ساڵ، تا چواردە ساڵیش بۆ هەمیان بنووسی. دەتوانیتە خزمەت بگەینی بە باخسەی ساوایان؟ بەڵێ قوربان، نزیکەی لانە بڵێم سەد شەعرم هەیە بەسەر مناڵانە. هەمووشی بڵێن شەعری جوان. بەس تەمەن ئەم شەعرانەش کۆنتێرن، نەک بڵێن لەم دوو ساڵی دواییە شعرەکانم تۆزێ بە هۆی چەند مامۆسایەکی بەڕێزەوە لە ناوەندی ڕۆشنبیری شاعیران، کۆمەڵەی شاعیران و سەکۆی شاعیران و ڕێکخراوی شاعیران، ماڵێک بۆ شعری کوردی، دیوەخانی نووسەران و شاعیران. بەڕاستی کۆمەڵێک مامۆسای بەڕێزی تایە، کۆمەڵی مامۆسای شاعری بە ئەزمون کە وەک من وەکو قوتابیەکی خۆیان وانەی شعریان پێ وتومەتەوە لەبارەی ناوەرۆک، سەروا، ئیملا، بڕگە، ڕێکردنەوەی شعرەکان. بە حەقە زۆر پێمەوە هیلاگون. مامۆسا سامان قادر، مامۆسا ئەیوب کوردی، کاک زەمان نەوڕۆڵی، مامۆسا کاوەی شەخسەلام، کۆمەڵی مامۆسای بەڕێزی تر کە داوای لێبوردن نەکەم نەتوانم ناویان بێنم. بە حەقەت دەستی منیان گرتووە کە منیان خسبێتە سەر ڕێچکەیەکی تەواوی شاری. زۆر باشە. ئێستا نەچوومەتە تایمی خۆی بەزی تر ئەمان لێم ڕازین، تکە شاعرە گەورەکان لێمان ڕازی بن. دەستەکانە خۆش بێت. سەرکەوتوو بیشەڵە. باکیۆمان لە پارچە شارێک بێ کە بە شێوازی نەزم ئەو ئەهلی تەسەوف و دینی و بابەتانی کە خۆت لێوی نزیکی. سەلاوات لەسەر ئەنوەری سەروەر، زمان شیرین و نیشتیمان پەروەر، دۆستی هەژار و هەتی و بێچار، دوژمنی زوڵم و گەندەڵ و بێبار، خاوەنی پەیام حەقان بێژ و چاک، هێنەری قورئان ڕەوان بێژ و پاک، جانم بە فیدای هاوڕێی سەفەری، متمانەی گەلب و ڕاوڕێی دەڤەری، فریشتەی کەون مامۆسای ئەو بوو، یاد و شەونێژی ناو جێگای خەو بوو. فریشتەی کەون مامۆسای ئەو بوو، یاد و شەونێژی ناو جێگای خەو بوو، نامەی ئیلاهی گەیان دە جیهان
بەتێکۆشان و ئاشکرا و نیهان. لەگەڵ یارانی شەو خیابان چۆڵ هەڵهاتن بەرەو شاق بیابان دۆڵ، کۆترەباریکە و جاڵجاڵۆکەی کار پاسەوانی بوون لەبەر دەرگای غار. بە برسی و تین و ڕۆژیان کردەوە، بێباوەڕ سەری شۆڕیان بردەوە. دانی پیرۆزی شەهید بوون لەوێ لە پێناو دینی ئیسلام سەرکەوێ. خوێنی لە خاکی حیجاز ڕژاوە، لەم ساوە بەختی خێری پژاوە. مسلمان گەورەن خاوەنی پایەن، لە مناجات و کرن و شوکایەن. دڵساف بە شەرەف بە سۆزی خاکن، کلتور پارێز و دڵسۆزی ماکن. سادە و نورانین خاوەن پەیمانن، بۆ باخچەی ژینیان پاوەن تەیمانن. ئەی سەر لەشکری ئەوێنی باوەڕ، بناغەی پتە و هەوێنی تاوەر. شەوڕەوی فەرموو بۆ ئاسمانی حەوت، ترس لە قەیسەر هەم خاقانی کەوت. ئیمپراتۆریەت سەریان دای لە شاخ، کۆیلە ئازاد بوون خەمیان دای لە باخ. بەقەد ژمارەی گەڵای تو بەڕوو، بۆ جانی حەزرەت درود ڕووبەڕوو. دەستەکان خۆشمەوە. خۆت زیاتر لەگەڵم شێوازەیە مرتاحی؟ بەڵێ قوربان زیاتر، بەڵێ. ئەم زیاترم جۆرە نووسینانە لەکوێ بەکارهێنن؟ لە مزگەوتەکانداوە نیە؟ لە حوزرە و تێشەکانە، بەڵێ، لە مزگەوتە، لە حوزرە، لە تێشە، لە خانەقاکاندا، ئیتر لە کاتی مەولوونامەی پێغەمەرا سەڵ الله عەلەیهی وسەلەم، لە بۆنەکانە، ئیتر بۆنە ئاینیەکان. بۆنە ئاینەکان بڵێ زۆر زیاد لە بۆنەی کۆمەڵایەتی شار بەکارێ لە زۆر شوێنە. تەمەن ئەلحەمدوللا میلەتی کورد لە سانەوەی مسلمانە، زۆری شانازیەکەن بەم زۆرە شێرانەوە، گوێشی بۆگرن و زۆری شان پێخۆشە. دەستەکانە خۆش بێ، زۆر باشە. کاتە ئەوشت تۆ یەکێک لەو شاعیرانی کە ئەو لایەنەشت هەیە جگە لە شاعری کلاسیک و با بڵێن ستایلەکانی تر سەرکەوتو بی ئینشاءڵڵا مامۆسایکەن. زۆر زۆر خۆشحاڵ بووم کەمڕۆ لەگەڵمان بووی لە پرۆگرامە. هیوای سەرکەوتنی زیاتر و بەرەو پێشچوونی زیاترت بۆ خوازم. پێم خۆشە شعرێک کە خۆت پێشنیازی کەیت بۆ کۆتایی پرۆگرام، بەو شعرە بچینە کۆتایی. فەرمووی ئازیزان و خۆشەویستانی من، پرۆگرامی ئەمڕۆمانهاتە کۆتایی بە شعرێکی مامۆستا سەید حوسێن بەرزنجەیە چینە کۆتایی پرۆگرام. شاد و بەختەوەر. زۆر سپاس بۆ کەناڵە بەرزەکەتان، کەناڵی سلێمانی. زۆر سپاس بۆ ئەو برادەرانی پشکامێرەوە. زۆر سپاس بۆ کەناڵە بەرزەکەتان دووبارە. مریشک چی بکەم لە نەورەس و لەقلەق، شینە شاهۆ و هەڵۆی چاوزەق. یان قوڵتە و سوێسکە و پۆر خەپوو، بووکە سوورە و باس کە و پەپوو. هەموویان بە ناز و نووکن، دەستەمۆ نابن ڕۆح سووکن. هەر مامر ماڵیە و شازە، هاوسۆزی مراوی و قازە. هێرکە زۆرە و پاوپووز بە خێر، بێزوو بۆ ناکات لە سەنێر. کاسپە و جوزکە پەروەرە، لای مناڵ شیک و سەروەرە. میوان لە ناکاو دێنی ماڵ، هێرکەوڕۆن گۆشتی شەکی کاڵ. فروجاوی بەنامەیە، بەلەزەتر لە بامەیە. کڕ ئەکەوێت ساڵ چەندە جار، دەیان باڕۆکەی پۆپنەلار. بۆ نیشتیمان بەرهەم دێنێ، وێنەی بووک دای بێنێت پەرچەم. بۆ نیشتیمان دێنێت بەرهەم، وێنەی بووک دای بێنێت پەرچەم. بۆ ماڵومێت قەڵای بەرزە، زووچوون بۆ کار لەلای فەرزە. داخی حوسێن کە پەتا بێت، هەرامەی ژینیان کۆتا دێت. دڵم نایەت بیان فرۆشم، قرخە و نووز و فێیان بکرۆشم. دڵم نایە بیان فرۆشم، قرخە و نووز فێیان بکرۆشم. زۆر سپاس. دەستەکانە خۆشمەوە.